لماوی بیستو پین سالی حکمرانیان دا پارتی و یکیتی نک نیانتوانی و هیزکانی پیشمرگوی هیز امنیکان با نشتیمانی بکن بلکو تعدید بازنی حزباندنی هیزکانی پیشمرگوی هیز امنیکان فراوانتر دکنو بو امش اولاینی سری بله بو برجواندیکانی اوان بلقینه لدر و یاساو لسر بوجی گشتی هیزی تایبتو حزبی بو داده مزرینن لبرامبرش دا اندامانی بشکل حزبکانی دیکو با تایبت لاین اسلامی کان ڕێگەیان نادرێت تەنانەت بەخۆ بەخشیش بچنا ڕیزەکانی پێشمەرگە و دەستگا ئەمنیەکانەوە. پەرلەمانتارێکی یەکێتی نیشتیمانی ئاشکرای دەکات بە فەرمانی پارتی و خودی نێچیروان بارزانی حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان 550 چەکداری بۆ ناونووس کراوە کە نەسەر بە وەزارەتی پێشمەرگەیە و نەسەر بە وەزارەتی ناوخۆیە. باوتەی ئەو پەرلەمانتارش ئەو هێزە تەنها خزمەتی پارتی پێدەکرێت. ئەوەش لە کاتێکدایە پێشتر حزبی سۆسیالیست 500 کەسی لە ناو هێزەکانی بەرگری و فریاکەوتن بۆ دامەزراوە و دواتر گوازراونەتەوە بۆ سەر هێزەکانی زێرەوانی سەربا پارتی دیموکراتی کوردستان. ئێمە لەسەر ئەو هێزەی کە بۆ کاکە حەمە و حیزبی سۆسیالیست تەشکیل دەکرێت بە دواداچوونمان کردووە کە بە وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان دەڵێن ئێمە ئاگادارنین، وەزارەتی ناوخۆ دەڵێن ئێمە ئاگادارنین. پێدەچێت ئەمە لەسەر میلاکی فەرماندەی هێزەکانی هەشتا بووبێ و ئەنجومەنی وەزیران بە قەراری بە فرمانی حیزبی و بە میزاجی شەخسیش ئەم هێزەی تەشکیل کردبێت. جگە لەمە معلوماتی وەشمان دەستکەوت کە ئەو هێزەی برادرانی سۆسیالیست کە 500 کەس لە سەرمیلاکی بەرگری و فریاکەوتن بووە گواسراوەتەوە بۆ سەرمیلاکی زێرەوانی. ئەم ینی تەشکیلکردنی ئەم هێزانە بۆ ئەشخاص و بۆ حیزبی سیاسی جا هەر حیزبێکی سیاسی بێ ئەمە لە ڕاستیدا پێچەوانەی یاسایە و پێچەوانەیە و تەعلیماتانەیە کە بە مەبەستی دامەزراندن هەیە. ئەم هێزە لەلایەک خزمەت بە کۆمەڵێک ئەشخاص دەکا و ئەمە خزمەت بە پارتی بە هێزێک دەکا کە پێی دەوترێت حیزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان و جگە لەم حیزبەش خزمەت بە پارتی دیموکراتی کوردستان دەکات، چونکە ئەمە بەهۆی ئەو تەنسیقە سیاسیە، ئەو یەکبوونە سیاسیە کە لە نێوانی هەردوو پاردا هەیە، بەبێ گومانی برادرانی پارتی دیموکراتی کوردستان و خودی بەڕێز بارزانی وای کردووەکە ئەم هێزە بۆ بەڕێز محەممەدی حاجی مەحموود تەشکیل بکرێت. لەگەڵ ئەوەی هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکان لە ماوەی 3 ساڵی ڕابردوو شەڕی داعشدا بانەبەردیەکانی خۆیان سنوورەکانی هەرێمی کوردستانیان لە داگیرکاری داعش پاراستووە و لەو پێناوەشدا سەدان شەهید و برینداریان بەخشیوە، بەڵام هەندێک جاریش لایەنە دەسەڵاتدارەکان ئەو هێزانە بۆ ئامانج و بەرژەوەندی حزبی و شەخسی بەکاردەهێنن. ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵ ئیسلامی دەڵێت پێشتر داوایان کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی داعش و لە ژێر فەرمانی وەزارەتی پێشمەرگەدا هێزێک بۆ کۆمەڵ ئیسلامی دروست بکرێت، بەڵام وێ ڕێی ڕەتکردنەوەی داواکەیان یەکێتی و پارتی ڕێگا نادەن هیچ ئەندامێکی حزبە ئیسلامیەکان یان کەسێک ڕۆژێک ئەندامی حزبێکی ئیسلامی بووبێت و خەباتی هەبوو بێت لە ناو هێزەکان یاسایش و پێشمەرگەدا ناونووس بکرێت. دەژڵێت پێویستە هیچ حزبێکی سیاسی هێزی چەکداری نەبێت بۆ ئەوەی دەستگا و دامەزراوە سەربازی و ئەمنیەکان نیشتیمانی بن، نەک حزبی کە هۆکارن بۆ سەرهەڵدانەوەی شەڕی ناوخۆ. ئیسلامیەکان داوامان کردبوو کە بۆ لە پێناو ڕووبەڕووبوونەوەی داعش ئێمەش خاوەنی ئێمەش هێزی چەکدارمان هەبێ، بەڵام لە ژێر ناوی وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستانە، نەک وەکو هێزی کۆمەڵی ئیسلامی. بۆیە دەڵێمەوە کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەوەیە تەواوی دەستگا ئەمنیەکان پێشمەرگە لە ژێر وەزارەتی ناوخۆ و لە ژێر وەزارەتی پێشمەرگا بێ و هێزە سیاسیەکان خاوەنی هیچ جۆرە هێزێکی چەکدار نەبن و پێویستە حکومەتی هەرێم و وەزارەتی پێشمەرگا ئەوانە بجوڵێنێ و خاوەنی ئەوانە بێ. وەکو تەجنید نا بەس کۆمەڵێش سیفەتە بێت داوایان لێ بکەن کە ئەمانە دەتوانن لە ناو هێزی چەکدارا جیان بێتەوە، بەڵام بەداخەوە ئێستا لە ناو هێزی پێشمەرگا و لە ناو هێزەکانی ئاسایشا ڕێگە بەوە نادرێت، جێگەی ئەوانە ناکرێتەوە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان لەگەڵ لایەنە سیاسی ئیسلامیەکانە بووبێ، خەباتی کردبوو بێ، چەکدار بوو بێ، یان تەنانەت هەست بکەن کە ئینتیمایەکی باشی بۆ ئیسلام هەیە. بە نیشتیمانی کردنی هێزەکانی پێشمەرگە و دەستگا ئەمنیەکانی هەرێمی کوردستان و دەرهێنانیان لە ژێر ڕکێفی حزبە دەسەڵاتدارەکان، ئەو پرسەیە کە هەمیشە یەکێتی و پارتی با پاسا و بیانووی جۆراوجۆر خۆیان لێ دەدزنەوە. باوتەی بەشێک لە شارەزایانی سەربازیش
خود زینوی او دو حزبش لبن اجتماعی کردنی او پرسا آمانجکی تنها هشنوی هیمنی حزبیه بسر دامزرا و شرعی کندو در انجامکشی هشنوی تار مایو دل راوکی بکارینانی هیزا لام الملان حزبی دا لدلی هاولاتیان. جلال محمد، کانال آسمانی پیام، سلیمانی.